کارکردنی منداڵانی سەرشەقام بۆ تا دیاردەیەکی بەربڵاو لە زۆربەی شارەکانی کوردستاندا دەبینرێ. هاوسنووری ناوچەی گەرمیانیش لەگەڵ شارەکانی خوار و عێراق و هاتنی ڕێژەیەکی زۆری ئاوارەی عەرەب وای کردووە. بەشێکی زۆری منداڵانی ئاوارە ڕووبکەنە شەقام و شوێنە گشتیەکان بۆ پەیداکردنی بژێوی ژیانیان. پارەنی قەماڵتە لە شێغلەنگەرە تا حەتا هێرشەکە هیچ مەعاش نیە، باوکم هیچ ناکەی لە شێغلەنگەر ئیش نییە. لاتوانێت تێبەرە هەموو ڕۆژە تێبڕوو لێرە خەلسامەڕە. عەلی یەکێکە لەو منداڵانەی کە تەمەنی تەنیا 3 ساڵە و ڕۆژانە لەسەر شەقامێکی گشتی خەریکی فرۆشتنی کلێنسە. وەک هاوڕێکانی باسی لێوە دەکەن، عەلی ماوەی زیاتر لە 6 مانگە لەگەڵ ئەوان کار دەکات و باوکی ژنێکی دیکەی هێناوە و ئەمانی بەجێ هێشتووە. لە دایکیت لە ئەو ماڵە، باوکیت لە مەخەیەم عەرەبەت. لای مخەیەم عەرەبەت ئەوە نەژوولایە جنە مێژە ئەوە جنەتر ناتێ بەولەوە. ئەوە 3 ساڵ لێرە هینا 6 مانگ 7 مانگا لێرە. سەختی ژیان و گوزەران ئەوانی هێناوەتە سەر شەقام بۆ کارکردن، بەڵام شۆفێران بە نیگەرانیەوە باس لەو دیاردەیە دەکەن و بە کارێکی نەشیاوی دەزانن گەر منداڵ لەو تەمەنەیە کاری پێ بکرێت. شۆفێرێکیش دەڵێت ئەو منداڵانە زۆرجار دێنە پێش ئۆتۆمبیلەکان و ژیانیان دەکەوێتە مەترسیەوە. یعنی نازانم یعنی منداڵ لەو تەمەنە حقی حقی ئەوەی هەیە کاری پێ بکەیت. زۆرجار دێنە بەردەم سیارەکان ڕەنگە سیارەی ئێستۆبی زەعیف بێ. یعنی من واتە سەورەکەم، یعنی شتێکی زۆر خراپە. یعنی نازانم بێساحێبیە، بێحکومەتیە، بێنیزامیە، نازانم کامیانە. لەو بارەیەوە بەڕێوەبەری مافی مرۆڤی گەرمیانیش ڕایگەیاند بەهاوبەشی لەگەڵ پۆلیس و ئاسایش و قایمخامیەتدا لە هەوڵی کۆنترۆڵکردنی ئەم دیاردە نەشیاون. وتیشی دوایی بە دووادەچوونی ئێمە بۆمان دەرکەوتووە کە ئەوان پێویستیان بەکارکردن و ئەو بڕەپارەیە نییە، تەنیا بۆ جوڵاندنی هەست و عاتیفەی هاوڵاتیانە. پێشیرەوەمان کردووە دەربارەی حاڵەتانە، ئایا ئەو مناڵانە زۆر پێویستیان بەو مەبلەخە پارەیە کە ڕۆژانە دەریەکەن بە پێچەوانەوە نەخێرمە پێویستیان پێی نییە. تەنها ئەوەیە فێری حاڵەتێکی تر بوونە پێچەوانەی ئەوەیە کە ئەوان جگەلەوە کلێنە سەفرۆشن لەسەر جادەکان کە ئێمە بەدواداچوونمان کردووە کە سوودێکی مادی کەمی هەیە، تەنها ئەوەیە بۆی عاتیفەی خەڵک بجوێلێن و خەڵک هاوکاریان بکە بە ڕێگەیەکی نەشیاو. ئەگەرچی ماوەی 2 ساڵە حکوومەتی هەرێمی کوردستان لە دۆخێکی ناهەمواری سیاسی و ئابووریدایە لەلایەکی ترەوە خراپی ئاستی گوزەران و بژێوی و بێپلانی حکوومەت لە هاتنی ژمارێکی زۆری ئاوارەی عەرەب، هەر بۆیە زۆربوون و کارکردنی منداڵانی سەرشەقام شتێکی حەتمی و چاوەڕوان کراوە. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.